سڵای خۆتان لەبێ ئەزیزان لە یددیوی ئەمڕۆماندا هات مۆلای خۆشەوەی بە یددیوی زۆر گرنگ ئەمیش باسکردنی ئەو هەواڵەت زەپێکردانەی کە لەسەر ئایفۆنی 11 نوێترین بەرهەمی کۆمپانی ئەپڵ بوونی هەیە کاپڵ شانازی بە مۆبایلەکەی خۆی واکە بەبەستەوە بەرهەمەیە. ئایا هەواڵە دزەپێکراوەکان چین و ئایا چ زۆرە ناوێک بۆ و ئایفۆن نوێ دانراوە خود چەند زۆرن هەمووی لەم یددیوی ئەزانن. هیوادارم یددیوکە لایکن و شێری یددیوەکەم بۆ گروپەکە یاخود بە هاوڕێکانتانی بێن وەگەر سەبسکرایبی کەناڵەکەت کردووە زەنگۆرە تەنیش سەبسکرایبەکە ئۆن بکە واگەر سەبسکرایبیش نەکردووار ئێستا سەبسکرایبی بکە بۆ یکە ئاشنایی بە جیهانی مۆبایل لینچێکاونتی ئینستاگرامە دیسکریپشندانەوە لینکی پەیدەکەشتن دیسکریپشن داناوە با دوور درێژ نەکەینەوە بیوان ڤیدیۆکەتان بڵێ با بچە ناوەڕۆشی ڤیدیۆکۆ. لەسەرەتادا ئایفۆنی نوێ لە دەینۆ لە کۆنفرانسی کۆمپانی ئەپڵ لە دەینۆ بەڕێوە ئەچێت زۆب سەرچاکەنەوە زەمانن لە کالیفۆرنیا بەڕێوە ئەچێ بەڵێ لە کالیفۆرنیا کۆنفرانسی ئەپڵ بۆ ناساندنی ئایفۆنی نوێ بەڕێوە ئەچێت و زۆبێ سەرچاوەکان کاکەجیهانێک کەنێک کەس کە باسی مۆبایلەکەیان کردووە لە ڕێگای یوتیوبەوە بە زمانی کوردی وتوبیانە هەرسەر ئایفۆنی ئار و ئەمانەیە نەخێت کاکە ئایفۆنی ئەربوونی نیە ئەمجارە بە پێ زۆبێ سەرچاوەکە بێت دەگوڵ کە سێرچم بۆی کردووە ئایفۆنی 11 کە وەکو ئایفۆنی XR کە ساڵی بە بڵاو کرێەوە ئایفۆنی 11 پرۆکو ئایفۆنی XS ئایفۆنی 11 پرۆ ماکس وەکو ئایفۆنی XS ماکس ئەوە بۆ نە ئووسمتێتان بکەین مەبەسمەوە چی ئایفۆنی 11 ئاسایی جۆری شاشەکەی تۆزێک نزمترە کامێرەکەشی دوو کامێرای بەڵام XS و مەوەستم ئایفۆنی 11 پرۆ لەگەڵ 11 پرۆ ماکس هەردووچێنێک کامێرایانەی یەک شاشەشیان بۆ جێگیر کراوە بەڵام تەنها ئەوەیە لە ڕووی پاتریەوە 11 پرۆی ماکس پاتریەکەی تۆزێک زیاترە لەبەر ئەوەی قەبارەی گەورەترە قەبارەی شاشەکەی گەورەترە پێویستە پاتریشی زیاتر بۆی بەکاربێت ئەچنا 11 پرۆ لەگەڵ 11 پرۆ ماکس وەکو یەکن بۆ کامێرا و بۆ هەموو شتێک بۆ یاریکردن و 11ش بۆ یاریکردن وەکو ئەوانی ترە بەڵام لە ڕووی شاشە و لە ڕووی کامێراوە لەگەڵ ئەوانی ترە جیاوازە. بۆ پرسیاری کە دەڵێن کاکە ئایفۆنی 11 یاخود 11 پرۆ یاخود بە کورتی ئایفۆنی نوێ ئایا نۆز چی ماوە بە پێی زۆبەی هەواڵە دزەپێکراوەکانی وەکو ئەوەی ئێرەیە کە ئەیبینن کە نۆچی ماوە بەڵام نۆسەکەی تۆزێک بچووتر کراوەتەوە بەبراوە لەگەڵ ئایفۆنی XS ماکس کە ساڵی پار بڵاو کراوە کە تۆزێک نۆچەکەی گەورە بوو بەڵام ئەمجارە دیارە تۆزێک بچووتیان کردەوە بۆی کە بەکارهێنەر بەڕاستی تۆزێک ناڕەحەت نەبێت چونکە نۆس سەنێک بچووتر بێ ئەوە خۆشترە بەڵام هۆکاری چیە کە ئایفۆن یاخود ئەپڵ بە تەواوی نۆس لانا بە لە ئەمساڵ بەڕاستی نازەمیترەوە خۆیان ئەیزانم بە تەواوی بەڵام بە بیرۆکی خۆم بۆ لایانی زیاتر بۆ پارێزرایە بۆ فەیس ئایدەکە چکە ئایفۆن یاخود کۆمپانیا بۆ زۆری حەز بە فەیس ئایدی چکە فەیس ئایدەکەی زۆر بێزە و بە ئاسانی فێڵی لێ ناکرێت. ڕانەگە بێنە سەر شاشەکە کە ئایفۆنی 11 بە پێی زۆربەی سەرچاوەکان دەڵێن دیسە بە هەمان شێوە LCD بۆ بەکاردێت واتە وەکو ئایفۆنی 5 S4 S6 S7 و 7 پلەس 8 ئەوە نامیان LCD واتە PPI-یان زۆر کەم دەبێت شاشەکەشیان هەتاوەکو فول HD ناڕوە لە نێوانی فول HD لەگەڵ HD دەبێت واتە فول HD ڕاستەقینەش نابێت بەڵام 11 پرۆ لەگەڵ 11 پرۆ ماکس توانی شتوان ڕێڵمە پێشتۆی کە باسی بکەم ئەو هەڵان سەدان زەپێکراون هەڵەکان فەرمی نین هەتاوەکو بڵاوە کردەوە هیچ کەسێک نازانێک ئەو قسانی کەم دەیکەم ڕاستە یاخود هەڵێتنە لە گۆگڵەوە سێرچم بۆی کردووە و شتەکانم کولەتەوە کوردی بۆ ئێوە خۆشەویست کردومەتە ڤیدیۆ ئێستا دەیکەمە ڤیدیۆ بۆ ئێوە تام بۆ شاشە ئایفۆنی 11 پرۆ لەگەڵ 11 پرۆ ماکس شاشەکەیان بە پێ زۆربەی سەرچاوەکان ئۆلی دە بە هەمان شێوە نەک با بڵێن ئەلترا HD بێت چونکە هیچ مۆبایلێک لە جیهان نزیکە لە سۆنی ئێکسپیریا 1 نەبێت لەگەڵ سۆنی ئێکسپیریا X2 پرایمەکە بێزگە لەو دووە هیچ مۆبایل تر شاشەیان 4K نییە دواتە ئەلترا HD نییە 4K نەک ئەلترا HD کواد HD یە 4K ئەوانەیە بەڵام هەتا ئێستا سامسونگ شاشەیەکی 4K دروست نەکردو تاواکو ئەپڵ بچێت شاشەی 4K بۆ ئایفۆن دابنێ بەتر خۆ ئایفۆن یاخود ئەپڵ خۆی شاشەکە دروست ناکات تاواکو بەدڵی خۆی شاشەیەکی گوێ بۆی دروست بکەن خۆی بووە 2K ڕاستەقینە ئایفۆنی XS ماکس خۆ شاشەکەی 2K نەبوو لە نێوانی 2K لەگەڵ فول HD بوو چونکە 1400 تر نەبوو ئێستا بێتن شاشەیەکی
فۆرکی دروست بکە ڕێز ڕژنەی فۆرکی بێت و نرخی دەفڕێکا. دواتر هیچ کۆمپانیەکان نایانێت خۆیان لە شارژەی فۆرکی بدەن کاتێک پێویست ناکات کە تۆ شارژەی فۆرکی بۆ مۆبایلێک دابنی شانت وێران دەبێت. بۆ ئێستا سۆنی زۆر کلەڕەکە هاپی ئەڵێن کە ئەگەر شارژەی فۆرکی دامێنن چونکە زۆر زۆر شان لە پاتری مۆبایلەکە دەبە، تۆ ئەو ڕێز ڕژنە بەهێزت هەبێ بێگومان دەبێت بۆ ئەو خۆشت حازر بکەیت کە شانی مۆبایلەکە و بەرگی هیچ ناگەی. بۆ لایانی شاشە کاکە شاشەکەی بە لایانی زۆر نزیک دەبێت لە فول لە تو باڵێن کواد HD، کواد HD پلاس، واتە 1400 تر بە 3040، یانیش بە هەمان شێوە 1226 بە 2688 لەم نێوانە واتە نزیکە لە 2K. ئەوە بۆ شاشە تا ئێستا ئەوە دیار نییە، بەڵام یەک شتی گرنگ لێرە ئایا زۆربەی سەرچاوەکان دەڵێن 11 پرۆ، ئایفۆنی 11 پرۆ شاشەکەی 5.8 ئینچ یاخود 6 ئینچ لەو نێوانەیە، بەڵام 11 پرۆ ماکی 6.5 ئینچ بۆ 6.6 ئینچ. بەڵام ئایفۆنی 11 کە دەبێتە ئایفۆنی XR، باڵێن ئایفۆنی XR نوێ ناوێنەوە ئایفۆنی 11، لەوانەیە شاشەکەی با بڵێن 6.1 6.2 ئینچ بێت، بەڵام پێم وتن ئەو ڕیزەڕژنەکەی کەم کراوەتەوە بۆ پاتێکی باشی دەبێت ئەو ئایفۆنی 11 لەبەر ئەوەی ڕیزەڕژنەکەی زۆر کەم دەبێتەوە بۆ HD، لەبەرەوە تۆزێک پاتێکی باشتر دەبێت لە ئایفۆنی 11 پرۆ. ئەو بۆ دەیانی شاشە. تەوان بۆ لەیانی چیپ ئەوە ئاشکرێ، ینی هەومانەوە ئەزانین کە ئەی سێڵدەی لەسەر دەبێت، بەڵامەتە ئێستەوە دیار نییە کە چەند نانۆمەترە، 7 نانۆمەتر یاخود 5، بەڵام هەر دەبێت 7 بێت چونکە تا ئێستا هیچ کۆمپانیەک نەیتوانی 5 نانۆمەتر لەسەر چیپێکدا جێگیر بکات. لەوانشە ئەپڵ بیکات چونکە ساڵی پار ئەپڵ کە ئەی 12 ڕاگەیاند بە 7 نانۆمەتر سنابراون جاری 7 نانۆمەتر ڕانەگەیاند، و لەوانەشە بە زۆڵای ئەگەرێکی زۆر زۆر کەمیە ئەی سێڵدا 5 نانۆمەتر بێت، لەوانەیە هەر 7 نانۆمەتر، بەڵام لەوە دڵنیا بن کە زۆر زۆر بەهێز دەبێت چونکە ئەی 12 ڕکابەرێکی سەخت بوو، تاکە ڕکابەری سنابراون کە هەبێت چیپی ئایفۆنێک زۆر زۆر بەهێزە. هەتا ئێستا ئەی 12 ئێکس کۆی خاڵەکانی 550,000، 555,000 کۆی خاڵەکانی باڵێن ئایپادی 12.9 پرۆی 2018 کە خۆتان دەزانن، یعنی خاڵە زۆر عەزایی بەدەستێنەوە بۆ چیپ کە ئاشکرایە ئەی سێڵدەی لەسەرە. بۆ بیرگە هەموو وانزانین کە بیرگەی ناوەکی بەرز نا بیرگەی دەرەکی بەرز ناکردەوە ئایفۆن میمۆری ناخوە، بۆ بیرگەی ناوچەکەی ئەڵێن 256 گیگابایت و 512 گیگابایت و 1 تێرابایتی بەرز دەبێت، 128 گیگابایتی بەردەست نابێت. بەس یەک کێشە لێرە ئەوەیە کە زۆر زۆر لە دوای گەڕام ڕامی مۆبایلەکە. ئایفۆن تەبیعاتێکی سەیری هەیە، یعنی بەسم کۆمپاری ئەپڵە دائیمەن ڕامی مۆبایلەکانی زۆر بەرز ناکاتەوە چونکە بۆ سیستەمەکەی پێویستی نییە. لەبەرەوەی سیستەمەکەی تەنها بە سی پلاس پلاس دروستکراوە، بە ژاڤا و بە کلیک لینوکس و دوژ نەکراوە، لەبەر ئەوەیە زۆر پێویستی باوە نییە کە با بڵێن ڕامێکی 6 و 8 و ئەوانە دابنێ. بەڵام بەڕای من وا باشە ئایفۆن ڕامێکی 6 گیگابایتی دابنێ، چونکە ئەیتر بە ڕکابەری زۆر زۆر لەگەڵ ڕامی 12 گیگابایتی ئەندرۆیدی شکە، لەوانەش ڕامی 6 ڕابگەیەنێ یاخود لەوانەش ڕامی 4 بێ. بەس لەوە دڵنیام لەوانەیە لە ئایفۆنی 11 پرۆ ماکسەکە ڕامی جیاوازتر بێ لەوانی تر، واتە لە 11 پرۆ بەراو لەگەڵ ئایفۆنی 11. بۆ کامێرە، تەوان بۆ کامێرە وا بڕیارە ئایفۆنی 11 ئاسایی دوو کامێرە لە دواوە لە خۆ دەگەی 12 مگاپیکسل بە 12 مگاپیکسل، و ئایفۆنی 11 پرۆ ببوورن سێ کامێرە 12-12-12، ئایفۆنی 11 پرۆ ماکسی بە هەمان شێوە 12-12-12. تەوان ئەوە کە دیتی کە کامێرای سێم زیاد کراوە، شەڕێکی زۆر گەورە لەسەر کۆمپانی ئەپڵە ئێستاش. هەنی من ئەسم گالاکسی ئەی 50 دەکڕم بە دوو وەرەق و 30 دۆلار، دوو وەرەق و 20 دۆلار ئەلتراوایدی تێدایە، کەسی ئایفۆنێک بە دوو 12 وەرەق ئاکری ئەلتراوایدی تێدایە، واتە وێرە گرتم بە گۆشەی 120 پلە. ئەوە زۆر باوێستا و تایبەتمەندیە. هەتا ئێستا نایت مۆد یاخود دۆخی شەو، دۆخی نایت لەوە بوونی نییە لە کامێرەی ئایفۆنە، یعنی بۆ بنێستا لە پۆکۆفۆن هەیە لە ئایفۆن نییە. ئێستا خاڵی لاوازی ئایفۆن بۆ وێنەگرتن لە شەوە، بڕۆ وێنەیەک بە شەو بگرە بە ئایفۆن زارە چەندێک کۆیەتی نزم دەبێت، ئازەکەی ئایفۆنی سێ ماکسی بێت. بۆیە ئەپڵ ئەو جارە دەیەوێت ئەڵتراوایت تێدا جێگیر بکە لە ئایفۆنی نوێ، و نایت دۆخی نایتیش زیاد بکات، نایت مۆد لەگەڵ نایت فەرقی نییە. بۆیە بەڕاست لە ڕووی کامێرە لەوانەیە زارە زۆر بەهێز بێت. لە ڕووی کامێرە سێلفی ئەڵێن یان 7 مگاپیکسڵ یاخود 10 مگاپیکسڵ کامێرە سێلفیەکە، یەک کامێرە سێلفی لە خۆ دەڵێت بەڵام بڵێن کواڵیتێکی زۆر بەرزی دەبێت،
لەوانەیە نزیکی لە نۆتەکان بێت لە کامرای سێلفی و لە کامرای دو لاەن لە DxOMark 100 دەبەرەوە سەرەوە بێنێ چکە ئایفۆن 105 جێناوە لەوانەیە ئایفۆنی نوێ سەر و سەڵ دەبێنێ لەوانەیە ڕکابێت لەگەڵ نۆتی دەی پڵساک ئەوەی کە ماوە ئێستا لایانی پارێزرایی لەگەڵ پاتری تەمان بۆ لایانی پارێزرایی زۆر بێ سەرتاواکانڵێن بەی شێوەیەك 5 لە مۆبایلە بوونی نابێت تەنها فەیس ئایدی لە خۆ دەگری بە هەمان شێوەی ئایفۆنی X و XR و XS و XS Max تەنها فەیس ئایدی لە خۆ دەگری و فەیس ئایدەکە جێ متوانێ و هەستەوەری زیرەکی بۆ بەکارەوە و تەرتیبات و هەموو شتێک بۆ لایانی کۆتا شت پاتری تەمان بۆ پاتری بەڕاستی زۆر زۆر گەڕان بەخۆ یەک شتە نەدۆزیەوە کە لایانی فەرمی هەبێ بڵێ پاتریەکەی ئەوان هەیە بۆ لایانی پاتری بەڕاستی نازانم دەڵێن عەدەساس 3500 ملی ئەمپێر دەبێت ئەوە بەخوا باوەڕم بۆ قسەی نێوەڕۆ هات دۆزیمەوە یانی سەرچاویەکی لاواز بەڵام وتمان پێی با پێتان بڵێم چونکە ئایفۆنی XS Max 3174 ملی ئەمپێر بوو ئێ لەوانە شەحت دەبێ بیکەنە 3300 3400 بەڵام دۆ دڵنیا من لەوانەیە بەتەواوی 3400 دەڕێتێ لەوانەیە 3400 دەبێ بیری ئەوانە بێت بۆی هیوادارم ئایفۆن ئەمجارە کێشەی پاتری چارەسەر بکە چونکە کێشەی پاتری کێشەی شەعر لە ئایفۆنە لەوەتێ ئایفۆن دروست بواتەوە ئێستا ئایفۆن لەگەڵ کێشەی پاتریە بەردەوامە چارەسەری ناکە نازانمەوە کارەکەی تێ تەمان بۆ نرخ بۆ نرخ بە پێی زۆربەی سەزاوەکان ئایفۆنی 11 11 ئاسایی نرخی لە 739 دۆلارەوە دەست پێیەکە ئایفۆنی 11 پرۆ نرخی لە 999 دۆلارەوە دەست پێیەکە و ئایفۆنی 11 پرۆ ماکس هەنێ دەڵێن نرخی لە 1099 دۆلار بەڵێ 1100 دۆلار دەست پێدەکا بەڕاستی نرخیانیان زۆرە بەڵام خۆتان زانن ئایفۆن هەر ئاوایە نرخی زۆرە پارە تێی بیکڕە و پارەش تێی مەیکڕە پێش ناکردنی بە ئایفۆن لەیاخود سوکایەتی بە کۆمپانیای ئەپڵ کەی وەقە بە من و بە تۆ بە هەموو کوردستانە بە هەموو قاری ئەوروپا ئایفۆن ناڕخوێ چکە کۆمپانیایەک نیە تازە بێتەوە گوتی بیرخێنی ئەمە هەموو شتەکان بوو لەسەر ئایفۆن یاخود ئایفۆنی نوێ کە چەند جۆری هەیە و چۆنە و چۆن نیە ئەو باسنەی کە من کردم تکایە بە فەرمی وەری مەگرن ئەو دەرێگە ناڕاز و مەڵێن کاکە و کابرای ئاوای وتووە بەڵام ئەو هەواڵانەی کە من باسم کرد ئێستا و دزە پێکراوانە دەڵێن ١٧٥ ڕاستە چونکە زۆری نەماوە بەڵام دیزینەکەی دەڵێن ١٠٠ ڕاستە چونکە دزەی پێکراوە ئەگە دیزینەکەی ئەو بێ بەڕاستی یعنی لەوانەیە ناشرین بێت بەدارم ڤیدیۆکەتان بەدڵ بێ ئەگەر ڤیدیۆکەتان بەدڵ بوو لایکی ڤیدیۆ بۆ سابسکرایبی کەناڵەکەت بێ بیر نەچێت تا بۆ ڤیدیۆی تر سلام علیکم و ڕەحمەتوڵاهی وبەرەکاتوو